دیمەن ئەمڕۆ لەسەر گەنج و باوەڕ بەخۆبوون قسە ئەکەین. پێشتر تۆ تەوەرەکان ئەکرد بە پرسیارێک بۆ من با من یەکەم جار پرسیار لە تۆ بکەم تۆ چەند باوەڕ بەخۆ هەیە؟ بە دڵنیایەوە باوەڕم بە خۆمە لە دوای وابزانم 37 38 بەرنامەیە ئەیکەین بە دڵنیایەوە ئەبێ باوەڕمان بە خۆمان بێت تاوەکو بێگومان. ئێرە بەردەوام بووین و ڕاستەکەم باوەڕێکی باشم بە خۆمە ئەی تۆ؟ ئەخ منیش بێگومان بەڵام پرسیارەکە لێرە ئەوەیە گەنجانی کوردستان ئەبێت تا چەند باوەڕیان بە خۆیان هەبێت؟ ئەوە ئێمە نازانین، هەر لەبەرئەوەشە کۆمەڵێک گەنجمان بانگهێشت کردووە بۆ ئەوەی کە ئەمڕۆ دابنیشین و گفتوگۆ بکەین لەسەر گەنج و باوەڕبەخۆبوون. با تا بڕۆین بۆ لای میوانەکانمان. با بڕۆین. Mêvanên vê carê yên bernameya gencan e. Heval Kazim, Li sala 1994 an li Silêmaniyê ji dayik bûye. Heval wergêr e. Şano Brahîm li sala 1990 an li Hewlêrê ji dayik bûye. Xwediya bawernameya master e li kargêrî kar. Şano çalakvana medenî ye. Cuma Husên li sala 1993 an li Qamişlo ji dayik bûye. Cuma qutabiyê zankoyê ye. بەخێر بێن. بەخێر بێن. زۆر سپاس بۆی کاتتان داناوە بێن لێرە گفتوگۆ بکەین ئەمڕۆ لەبارەی باوەڕبەخۆبوونی گەنجانەوە. بەڵام پێش ئەوەی بچینە ناو گفتوگۆکانمانەوە، پێش ئەوەی کە دەست بۆ قسەکانمان بکەین، ئێمە پاکێجێکمان ئامادە کردووە لەسەر ئەو خاڵانەی کەوا لە گەنجەکە زیاتر باوەڕی بە خۆی هەبێ یاخود باوەڕی بە خۆی هەبێ، با بزانین ئەو خاڵانە چین. باوەڕبەخۆبوون بە گرنگترین خاڵی دەروونی مرۆڤەکان دادەنرێت، ئەم سیفەتە لە ڕووی سایکۆلۆژییەوە بەشێک لە هاوسەنگی کەسایەتی مرۆڤ دەستنیشان دەکات و بە بەهێزترین خاڵ دادەنرێت بۆ پەرەپێدانی تواناکانی مرۆڤ. دەروونناسان بەردەوام جەخت لەسەر گرنگی باوەڕبەخۆبوون دەکەنەوە تا تاکەکان لەم ڕێگایەوە بە ئامانجەکانیان بگەن و لەبەردەم ئاستەنگەکانی ژیان تووشی بێهیوایی نەبنەوە. لە ڕووی زانستییەوە زۆرترین ڕێگە بۆ بەدەستهێنانی باوەڕبەخۆبوون خراوەتەڕوو کە یارمەتی گەنجان دەدات باوەڕیان بەخۆیان هەبێت، لێرەدا باسی پێنج ڕێگە دەکەین. وەرزشکردن، وەرزش تەنها بەسوود نییە لە ڕووی جەستەیەوە، بەڵکو سوودەکانی خۆی لە نەهێشتنی فشاری دەروونی و ئارامکردنەوەی ڕۆحی و زیادکردنی هەستی باوەڕبەخۆبووندا دەبینێتەوە. ڕێکپۆشین، پۆشینی جلوبەرگ و پاکوخاوێنی و گرنگیدان بە خۆ هۆکارێکە بۆ باوەڕبەخۆبوون، مەرج نییە کە بەردەوام جوانترین جلوبەرگ لەبەر بکەیت، بەڵام دەبێت ڕێکپۆش بیت. ئەوەی هەتە بە شێوازێکی گونجاو و سەرنجڕاکێش لەبەری بکەیت. کۆمەڵایەتی بوون، تێکەڵاوبوون و دامەزراندنی پەیوەندی کۆمەڵایەتی دەبنە هۆی کەمکردنەوەی هەستی نەرێنی لەناو مێشکدا. گەر هەست دەکەیت کە دڵت تەنگە، ئەوا یەکێک لەو ڕێگایانەی هاوکاریت بکات تا لەو دڵتەنگیەت ڕزگارت ببێت بریتییە لە هاوکاریکردنی کەسانی تر، چونکە دەبێتە هۆی زیاترکردنی هەستی گرنگبوونت لە ژیاندا و دڵخۆشبوونت. پێکەنین، پێکەنین تەنانەت ئەگەر لە دڵیشەوە نەبێت، دەبێتە هۆی کەمکردنەوەی هۆرمۆنی کۆرتیزۆڵ و زیادکردنی هۆرمۆنی تێستۆسترۆن، ئەمەش دەبێتە هۆی زیادکردنی هەستی باوەڕبەخۆبوون. فێربوونی بەردەوام، فێربوونی زمانێکی نوێ، ئامێرێکی میوزیکی، خواردنێکی نوێ، یان چۆنیەتی ئەنجامدانی یارییەک ڕۆڵی بەرچاوی هەیە لە بەرزکردنەوەی هەستی متمانە بەخۆبوونت. هەموو ئەمانە یارمەتیدەرن بۆ ئەوەی هەستی خۆبەکەمزانینت کەم بکاتەوە و ئەو باوەڕەت لا دروست بکات کە تۆ دەتوانیت خۆت بسەلمێنیت. بینەری پاکێجەکە بووین با بینە لای گفتوگۆکان خۆمان باس لە باوەڕ بەخۆبوون بکەین کاک هەڤاڵ ئێمە لای تۆ ئەتوانین بڵێین باوەڕ بەخۆبوون چییە چۆن پێناسە ئەکرێ؟ باوەڕ بەخۆبوون من ئەتوانم بە. چ ئەو فکرانەی کە هەمە و ئایدیانەی کە هەمە لە ژیانی خۆمە بیانخەمە چوارچێوەی جێبەجێکردنەوە. بەڵام ئایا ئەمە ناکاتە ئەوەی کە لە ڕابردووە کۆمەڵێک شت ڕوویداوە کە وا بکەن لە من ئەو باوەڕبەخۆبوونە کەمتر بێتەوە؟ لە وڵاتی خۆمانە کاتێک کە ئایدیایەکی نوێت هەیە بەتایبەتی بۆ بۆ ڕەگەزی ئافرەتان کاتێک کە فکرەیەکی نوێی هەیە یەکەم کەس بۆ کوڕیش بێ بە هەمان شێوەز بە هەمان شێوە یەکەم هۆکار یاخود یەکەم لایەن کە پشتت تێ ئەکەن یاخود ڕێگریت لێکەن کەس و کار و خزم و دەوروبەرەکەتن بۆیە کەسێک کە گەورە ئەبێ لە تەمەنێکی دیاریکراوە دەیان دەیان هەدەفی هەیە دەیان دەیان گۆڵی هەیە دەیان هەدەفیان ئەیەوێت دەیان خەونی هەیە ئەیەوێت ئەو خەونانە بهێنێتە دی بەڵام کە ئەبینێت بە ڕابردووی خۆیان ئەچێتەوە بە مناڵی وای پێوتراوە تۆ سەر ئاها زلە ئاها تەمەڵی ئاوهای نازام ئاها ناشرینی لە تەمەنێکی گەنجیە لە تەمەنێکی گەنجیە ئەوانەی قەت قەت لەبیر ناچێتەوە مەگەر ئەو کەسانەی بەختێکی زۆر زۆر گەورەیان هەبێ بتوانن بە دوای ئەو گۆڕانانە بگەڕێن باوەڕبەخۆبوون دروستەکە ئەو باوەڕبەخۆ نەبوون ئەو باوەڕبەخۆبوونە دروستکا و ئەوجا بێگومان هەموو کەسێک هەدەفی هەیە هەموو کەسێک کۆمەڵێک ئاوات و کۆمەڵێک خەونی هەیە جا پارە بێ ناوبانگ بێ یان پێکهێنانی ژیان بێ هەر شتێکی تر بەڵام مستحیلە ناکرێت ئەوەی کە لە ڕابردووە ڕووی داوە ئەگە بەشێکی کەمیشی لەبیرکەی لە لەبیر تەمێنێتەوە ئەو شکاندنەوانە ئەو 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 dis ئەو discourage بوونانیان یەک شتی تر باس لە بەخت کرد پێت وا نییە باوەڕ بەخۆبوون ببەسترێتەوە بە بەختەوانێ باوەڕ بەخۆ نەبوون دروست دەکا؟ یانی تۆ هەر شتێ بکەی بڵێ وەڵای بەختم نەبوو. بەختم نییە. نا من باوەڕم بە ئەو بەخت شتێکە نییە. کە زۆر گەنج بەکاری ئەهێنێ لە نا ئێستایا. من هەم chance هەلەکان مرۆڤ خۆی دروستی ئەکا بەس تا ئەبێت ئیش لەسەر خۆی کا تا چەند برینەکانی ڕابردوو تیمار بکات. شانۆ خان بەڕای تۆ باوەڕ بەخۆبوون لەگەڵ بەختا هیچ پەیوەندیەکیان بەیەکەوە هەیە؟ بەڕای من بە هیچ شێوەیەک پەیوەندیان بەیەکەوە نییە چونکە باوەڕبوون واتە چەند فاکتەرێک لە چەند فاکتەرێک دروست دەبێ ئەو فاکتەرانە بۆ نمونە وەکو کاکە ڤاڵ باسی کرد یەکەم کەس خێزانە لە ماڵەوە دایک و باوکە دوای ئەوە ڕۆڵی برادەرەکان و هاوڕێکانێتی یا ئەوەتا ڕۆڵی حکومەتە لە دروستکردنی ئەو گەنجە ڕۆڵی زانکۆکانە خوێنگاکانە هەمویان بەیەکەوە وەکو package ێک تەئسیر لەسەر ئەو کەسە دەکەن، ئەو گەنجە دەکەن کە ببێ بە کەسێک shape ی بکات، وای لێ بکات ئایا یا باوەڕی بە خۆی هەبێ یا باوەڕی بە خۆی نەبێ. بە هیچ شێوەیەک باوەڕ ناکەم هیچ علاقەی بە بەختەوە هەبێ. باشە باسی خێزانت کرد، خێزان چ ڕۆڵێکی هەیە بۆی گەنجێک دروست بکات کە باوەڕی بە خۆی هەبێ، بۆی مەسەن گەنجێک دروست بکات کە تواناکانی خۆی بزانێت کە ئەتوانێت بەو توانایە ئیشە ئیش بکا؟ خۆی خێزان هەر لە مناڵیەوە نەک هەر لە کاتی گەنجێتی ئەو کەسەوە، لە مناڵیەوە بێ دەورێکی سەرەکی دەبینێت لە دروستکردنی کەسایەتی ئەو کەسە لەوەیە کە وای لێ بکات کاتێک کە دەست بۆ شتێک دەباتن یان شتێک دەشکێنێت دەبێ قسەی ناخۆش و negative ی پێ نەڵێ یا تەشجیعی بکەیت وای لێ بکەیت کە کەسێک بێ باوەڕ بە خۆی بکات لە دەرەوە بتوانێت قسە لەگەڵ کەسی گەورە بکە یانی کۆمەڵە شتێک کە دایم بە positive ی ئەو مناڵە بەخێو بکەیت تا وای لێ دێت کە سیقە بە خۆی بکاتن دەگاتە تەمەنێکەوە بۆ نمونە لە پۆلی شەش کە تەخەروج دەکات دەیەوێت بڕاتە زانکۆ با دایک و باوکەکان قەرار لەسەر ئەو نەدەن چ بخوێنێت لەبەرەوەی زۆر گرنگە وای لێ بکەن بڵێ تۆ ئەزانی لە چ باشیت یان لە لە چ شتێکا سەرکەوتوو ئەبی بڕۆ ئەم شتە چونکە بکە. زۆر مداخەلەی ئەکەن بە دەستت خۆش تایبەتی بێت لەو کاتانە. با من کاک جومعەتان پێ بناسێنم دیارە کاک جومعە خەڵکی ڕۆژاوایە و هاوکات قوتابی زانکۆشە و کاریش ئەکا کاک جومعە هەر لەو ڕوانگەیەوە تۆ باوەڕت بە خۆت هەیە وا لە کاتێکا کاریش ئەکەیت و ئەشخوێنیت و لە پارچەیەکی تری هەرێمی کوردستانەوە هاتووی بۆ لای براکانت لە پارچەیەکی تریش ئەژی؟ یەکەم جار سپاست دەکەم. بەخێر بێی. کە هاتن لێرە لە کوردستان بەڕاستی لە وڵاتی خۆ دەرچوون و هەندێک غەریبیمان دیت بەس کە لە ماڵی خۆ بچی ماڵی برای خۆیان ماڵی جیرانی خۆ غەریبیە ماڵی خۆت کە ئەوە شتێکی ئاساییە بەڵام دیسانەوە بچن وڵاتێکی دوور کە لێرە هەر لە ناو کوردان بوون یەک نەتەوەنە یا تقریبا یەک زمانن نەک وا باسی شانس کرد ینی زۆر باوەڕم بە مەسلەی شانس نایەتن کە من چووم لە زانکۆم خوێن نە بە شانس چووم بە مادی بوونێک بوو بە باوەڕ بەخۆ لە چێ دێتن لەو زانستی لە جیفانی تویە لە مادی بوونە ئەوەی لەسەر خۆ مادی بووە کەوەکو بچێ امتحانەکی کە لە مادی بووی کە دچێ امتحانێ وایە دەترسی بەس سقەتت بەخۆ هەیە. تەمەشەی پرسیاری دەکەی سقەت بە خۆ هەیە دەزانی ئەوەی وەڵامی دەدەیتن سەدا سەد تۆ باوەڕە بە خۆت هەیە لە کاتێکا کە قوتابیشی و کاریش ئەکەی و گونجانوتە؟ ئەوە لە تەجربەیش هاتیە کە یەکەم جار وەکو تەجربەم کرد یانی کابزانم دەشم ئیش بکەم و بخینم کە هاتم دەست بە خوێندنم کرد دوای زانکۆ دەوام تەواوی تا تەڵەبەک دەوام تەواوی ئەو هامان دیە مەسەلەن بەس کە دێ مەسەلەن نیو سەعات ئیستیراحەیەک و جوتگە خۆت گۆرم دەست بە ئیش دەکەم هەست دەکەم من یەکی دیمە باشە کاک جومعە هیچ کەسێک پشتگیری کردی وای لێ کردی زیاتر باوەڕت بە خۆت هەبێ بۆی کە بتوانی هەم بخوێنی هەم لە وڵاتێکی تر بی؟ ئای زۆر لە برادەران بنەماڵێن مامۆستەیان دەستخۆشی لە من کردن کە ئەمرۆ مدیری من. باشە ئەی کەس نەبوو پێت بڵێ ئێستا مەلات زانم مداخلەوە کەس نەبوو پێت بڵێ کاکە تۆ ها ئێستا دانیشتووی کەمپێکی پێویستە کار بکەی یعنی ئەوەی کە ئەبینرێ لە باشووری کوردستان زۆریان مەسەلەن ڕۆژاڤایەکان کارەکەن ناخوێنن کەس نەبوو مەسەلەن ئەم بیەوێ ئەم بێهیواییە بۆ تۆ دروست کا بەڵام باوەڕ بەخۆبوونی تۆ وای کردووە کە بەردەوام بی؟ هەبوو هەندێک کەس هەیە دەبێژی ئۆ خوێندن چ بەسەر دەکەوێ بەڵام ئەمن قەناعەتێکم هەیە کە ئیعدادیە تەنها من هەبوو چوومە شەریکەیەکی من ئیشی فاتورە و شت تەسجیل دەکرن یانی نەک لەبەر گەرمی هاوینی و سەرمایەی بی شەهادەی یانی بەکەلۆریوسم نەبوو ماستەرم نەبوو بەڵام سوود من وەرگرت زۆر لە ئەو زانستی ئەو خوێندنی من ئەو 12 سالی من ماندی بوومە تێدا هەر لە یەکەم ڕۆژی چوومە زانکۆ تێگەشتم کە مەرج نییە ئەو شەهادەی بینم و لەسەر دیوار دانم بەڵام چ فێر دەبم چی دەزانم ئایا چ زمان دەزانم چەند زمان کمبیوتەر کەواتە تۆ ئێستا ئەوەنە باوەڕت بە خۆتە کە ئەو شەهادەیەت هەبێت تەنها لە دیواری نادەی ئیشی پێ ئەکەی. زۆر زۆر چونکە بە شەهادەی مامۆستایەکان کە چوومە کۆرسێکی زمانێکی ئینگلیزی زمانی ئینگلیزی وەکو خەونێکی لۆ منە کەسەکە بێژی خەونێکی گچکەیە بەڵام ئەم حەز دەکەم ینی زۆر ڕوون فێری ببم گوتیە من ئەتوو گە زمانی ئینگلیزی لە دە دەرەجە بی ئەتوو لە هەفتی هەفتت هەیە ئێستا هەفت لە ناو جیفانە سێت مایە کە ئەو قسەی قسەیەکی لۆ لەوانەیە کچکە بی لایوی بەڵام لای من من زۆر شانازی پێ دەکەم دروستبوونی ئەو ئەو باوەڕ بەخۆبوونە ئیسا حەت چەند ڕابردووت ناخۆش بێ دایم عادەتەن پەیامێکی ئەرێنی کەسێک کە دێت قوتێک تیاتێ ئینەرجیەک تیاتێ بەرامبەری ڕەنگە دە پەیامی نەرێنی بێ هەن تا کەسێک دێ پێتەوە دەست خۆش ئافرین ئەوە تواناتە ئەوە تواناتەوە ئەو بکە تۆ شەحنە بیتەوە full energy full تاقا بیتەوە دە کەسیش پێ بڵێن نە تۆ گوێیان پێ نادەی زۆر جار مادام ئەو کەسێک سیقەی بە من بووە ڕۆحێک کاک مرۆڤێک هەڤاڵ لەسەر سیقەی ئەو بە من قسەی بووە. تۆ کەسێکی بەناوبانگ ئەڵێ کە خۆت باوەڕت بە خۆت هەبێ پێویستت بە پیاهەڵدانی خەڵک نابێ ئایا تۆ لەگەڵ ئەوەیا هەی؟ یاخود دەورە بینێ یان واتە من بمەوێ ئیشێک بکەم کوا لەوێ کە مەسەن چەند کەس لە دواوە بڵێ تۆ ئەتوانی بیکەی تۆ ئەتوانی یاخود دە کەس بڵێ ناتوانی تەئسیری نییە ئەو شتانە لەسەر گەنجێک کە بیەوێ کارێک بکا؟ من وەکو هینی خۆم پێشتر هەیبووە بە وەکو هەندێک دەورە پڕۆژەم بینێ هەبوو وانیە؟ بێگومان دەورە بینێ چونکە لە کۆمەڵگەیەکا ئەژی تۆ بینی هیچ کەسێک پشتگیریت ناکا تۆ یاخود بێجگە لەسەر لە چی وات پشتگیریت لێ هات؟ تانەش تانەش لەو لەسەر چی شتانە وات ئەدا. لێ هات کە وتت ئا وام لێ هاتووە ها پشتگیریان نەکردووم لەبەرئەوە باوەڕم کەمتر بە خۆم بووە چی بووە ئەو شتە توانی بۆمان باس کەی؟ نازانم لە کۆمەڵ هەر چەنێک باوەڕ بە خۆ بێ هەر چەنێک ئەوە بی چەنێک گروپی کەسانی ڕاقی کەسانی تێگەیشتوو لە خۆ خڕکەیتەوە دوایی دێیتەوە ناو کۆمەڵگا دوایی دێیتەوە ئەچیتە ئەو شوێنانەی کە ئەو کەسە ئەرێنیا نەرێنیانەی لێیە ئەو کەسانەی کە بێجگە لە تاقەی بێسوود هیچ شتێکی تر نادەنێ بۆیە پێم وایە دڵی ئینسان پێم وایە ئینسان ناتوانێت بە بەردەوامی ئەو قوتەی هەبێ ئەو بە بەقوتی بمێنێتەوە ینی لە دە کەسای بینی ڕەنگە پێنج کەسی ڕەنگە دوو کەسی هاانە بە ئەو دوایی بێجگە لە ڕەخنەگرتن ئەوەشی بەڵێ ئەوە بۆ تۆ ڕوویاوە ڕوویاوە ئا پێشتر چۆن وا وەلحاسڵ بەس تاقە negative ە مەس ئێستا لەوانەیە گەنجێک گوێی لە ئەمە قسەکانی تۆ بێ فێربوونە ئەمە فێربوونە باشە ئەمە فێربوونە جارێ وام لێهاو جارێ تر خۆم لەو کەسانە دوورخستەوە سەرکەوتووم لە پڕۆژەیەکی ترا ئەوە دووسێ هەنێ نمونەی زۆر هەیە دوای باسیەکەین باش بەس مەبەستم لەوەی ئەوە بوو ئەوە حەت چەنە ڕابردوویەکی تاڵیشی هەبێ مەسەلەن لە شەڕی سووریا و ئەمانە بەداخەوە کە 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 ڕوویدا بەڵام ئەبینی ئەڵێت لە تەمەنێکا لە زانکۆ ئەخوێنێ هاوڕێی ئەو با بڵێین ڕەنگە تەخەڕوجی کردبێ و ئیسا بواری خۆی هەبێ باشە بەس ئەم لە تەمەنێکا خێزان دەورەی داوە بڵێ بڕۆ بخوێنە ئەو برادەرەکان دەوریان داوە بڕۆ بخوێنە پشتگیریەکەن ئەوە زۆر زۆر مهمە پەیوەندی نییە 50 ساڵیش بی مادام کۆمەڵێک کەس خۆش توان خۆشەوێ و توان بەلاوە گرنگەهانە بدەن حەزەکەی. کەلە لەو دیوارە بدە مبەریدە بۆڵم بە کەلەیەکی بە گۆڵە کاکە. دەستت خۆش بێ شانۆ خان تۆ بڕوانامەکەشت هەر لەسەر کار و بزنس و ئەو شتانەی لەسەر ئەو پرسیارێکم بۆ دروست بوو تا چەند ئابووری ئابووریەکی سەربەخۆ و بوونی کار هاوکات بوونی مادیەکی باش لەلایەن گەنجانەوە متمانە بەخۆبوون و باوەڕ بەخۆبوون دروست دەکا؟ پرسیارێکی زۆر جوانە لەبەرئەوەی یەکێک ئێستا من حالیەن خەریکی بەحسێکم لە ماستەرەکەم هەر لەسەر ئەو بابەتەیە باس لەوە دەکەم کە چۆن حکومەتی هەرێمی کوردستان دەتوانێت ئەو گەنجانە بەکاربهێنێ بۆ ئەوی بتوانێ ئابووری وڵاتەکەی بەرەو پێشی ببا بە دروستکردنی بزنسی بچووک واتە پرۆژەی بچووک بەلا ئەوەش دەبێتە بەشێک لەوەی هەم هەلی کار زیاد دەکا و هەمیش ئابووریەکە دەباتە پێشەوە. وە گەنجیش زیاتر باوەڕی بە خۆی ئەکید باوەری زۆری بە خۆی بێت لە هەموو وڵاتێک لە ستاندەری هەموو وڵاتێک کە ئێستا شتێک هەیە بە ناوی entrepreneurship ecosystem یانی حکومەت پێویستە ecosystem ێک دروست بکا بۆ ئەوەی بتوانێت ئەو گەنجانە بێن ئەوانەی کە بیرۆکەی نوێیان هەیە پرۆژەی نوێیان هەیە بێن فکرەکانیان لەوێ عەرز کەن دوای ئەوە حکومەت پێویستە پارە و قەرزی بچووکیان بداتێ چونکە لەوە دەست پێ دەکا با من هەر بیرۆکەم هەبێ ئەگەر نەتوانم پارەیەکی پارەیەکم پێ نەبێ یان لە ڕێگەی بەنقەوە نەتوانم شتێکم لەدەست بێ ئەو کاتە بیرۆکەکە لەوانەیە لە شوێنی خۆی بمینێتەوە بەڵام بەداخەوە لێرە لە حکومەتی هەرێمی کوردستان هیچ قەرزێک نییە یان هیچ بانقێک ئەو قەرزە بچووکانە نادا بە گەنجان بۆی بتوانن پرۆژەکانیان پێ دەست پێ بکەن هیچ نەبێت. یانی کاریگەری هەیە بە بڕوای تۆ لەسەر باوەڕ بەخۆبوون لە لای گەنجان ئەگەر بێت و دەستیان نەگیرێ یان پڕۆژەیەکیان هەبێ هاوکاری نەکرێن وایان لێ بکات سارد ببێن سارد ببنەوە؟ ئەی تەبعەن بە تەئکید ئێستا کۆمەڵە گەنجێکی زۆر زۆر هەیە لە کوردستان من جاران وامەزانی بیرۆکەمان پێ نییە وامەزانی ئێمە وەک وڵاتەکانی کە نین بەڵام نەخێر وا نییە گەنجێکی زۆر زۆر دەبینم بیرۆکەی زۆر جوانیان هەیە بە تایبەتی لە بواری کشتوکاڵ لە بواری خزمەتکردنی با بڵێن ئاوارەکان و لە زۆر بوارە کە بەڕاستی ئیسفادەی دەبێت بۆ کۆمەڵگا بیرۆکەی جوانیان هەیە بەڵام ئەو بیرۆکانە پێویستی بەوەیە دەعمی حکومەتی لەگەڵ بێ یانی حکومەت پێی بڵێ باشە ئێمە دێین یارمەتی دەدەین هاوکار دەکەین چونکە ئەو ئابووری کاتێک کە بزنسی بچووک دروست دەبێ ئیتر ئەوان پارەیان دەبێ پارەیان هەبێ خەڵک تاین دەکەن خەڵک تاین دەبن ئیش زیاد دەبێ ئیتر هەموو کاریگەری پۆزەتیڤی دەبێ و لە هەموو فۆرمەکانی دنیا کاتێک کە دەکرێت باس لەوە دەکرێت ڕۆڵی حکومەت چەند گرنگە بۆ ئەوی ئیهتیمام بە گەنج بدات تا ئابووری خۆی بەرەو پێش ببات. دەست خۆش. کاک جومعە تۆ باری دارایەکی وا باشت هەیە کە ئەوەنە باوەڕت بە خۆت هەبووە بچی لە زانکۆیەکی تایبەتا بخوێنی؟ یانی بە لایەنی مادی؟ لایەنی مادی کە ئەهەم باسی کرد زۆر دەورە بینێ بۆ ئەوەی کە گەنجێک خۆی دروست بکات و باوەڕی بە خۆی هەبێ ئایا تۆ لایەنی مادیت ئەوەنە باش بوو کە بتوانی ئەوەنە باوەڕ بە خۆت لایەنی مادی هیندەک زەحمەت کشان هەبوون بەڵام ئەمن کە بدایەتی چووم بە رێگای مونەزەمەی سپارکی هۆڵەندی بوو ئەو رێکخراوە scholarship هەیە بەرنامەیە کە تەڵەبا وەردەگری معدلیان باشە و کە شتەک هەیە ریسالەی دەوافعی کە دەنووسی ینی منظەمە دیراسە دەکەی دەزانی ئەو تەڵەبە کە بێتن دێ سەرکەوتوو بی لە ئەو زانکۆی لەو خوێندنی یان فەشەلێک دینێ و زەرەر دکێ چونکە دوای دۆنار و ئەوانە هەنە لە پشت ئەو باشە مەسەلەی. قەت ڕووی داوە کە جارێک وات لێ هاتبێ کە باوەڕت بە خۆت بە خۆت نەبووبێ بۆ ئەوەی کارێک ئەنجام بدەی لەبەرئەوەی کە مەسەن ئەو پارەیەت بەدەستەوە نەبووە یاخود باری مادیت ئەو کاتە باش نەبووە؟ بەڕاستی زۆر یانی زندەک ئاستەنگی چێبوونە کە هەر تەڵەبەیەک لەوانەیە لەبەر بارانی بمینێ لە گەرمی هاوینی ببینێ لە ماندیبوون کە ئێستا ئیمتیحانیش نزیکی ڕەمەزانی بوونە ئەویش ئاستەنگیەکە لۆ تەڵەبە زۆر ئەنواعێ بەڵام هەدبی ڕانەوەستی مهم ئەوە هەوڵدی یعنی ئەمە هزر ناکەم دەگەم یان ناگەم ئەوە مەرج نییە زۆر شەرت نییە لای من بەس دەبێ هەوڵ شتێ لەسەر خۆم دەکەم کە گەشتم یان نەگەشتم ئەوە زۆر مهم نییە یعنی کە بەوێ گرێدم نا فشل دیم هەر لە بدایەتی فشل دیم. دەست خۆش بێ کاک هەڤاڵ تۆ پێشتر لە قسەکانتا باسی ڕابردووتە کرد ئەوە هەندێک جار ڕابردوو بێتە هۆی کە باوەڕ بەخۆ باوەڕ بەخۆ بوون دروست نەبێت ئەو کە ئەو گەنجە نەتوانێت باوەڕی بەخۆ بێ بۆ تۆ ئەو ناچیتە ناو ڕابردووەوە ئایا ئەتوانین بڵێین ڕابردوو دەرس وەرگتن لە ڕابردوو وا ئەکا کە باوەڕ بەخۆ هەبێ و لە ناو ئەوەشا تا چەند کۆمەڵگە و خێزان دەوری هەیە؟ وەکو پێشتر وتمان کە شانۆخانیش ئاماژەی پێدا هەم حکوومەت هەم خێزانیش گرنگیەکی زۆر باشیان هەیە لەسەر ئەو مناڵی کە پەروەردە ئەگرە بە تایبەتی حکوومەت من وەکو خۆم زۆر دوور نەڕۆین کۆمەڵێک شتم کردووە ئیسە کە ئەبینم نە خەڵکەکە و نە حکوومەتیش منەتی پێیەتی من کەسێکم چالاکم هەڵساوم چەند. دەستەجلێکم بۆ چەند هەزار خێزانێک بردووە لە دو ساڵانی ڕابردووە بە هاوکاری لەگەڵ چەند شاجوان و beauty pageant و ئەمانەیە کەس منەتی پێ نییە من وەکو گەنجێک لە ئەمریکا لە ئیتاڵیا لە میسر لەوانە لەو هەموو لە زۆر لە هەنێ وڵاتی تریش چانسی ئەوەم پێدراوە بم بە ئەکتەر وەکو مۆدێل وەکو ئەکتەر داوا کراوم بەڵام ئەوان سپۆنسەر ناکەن قەی چێکە با لەو بوارەشەوە قسە بکەین با کوردیش ئەکتەرێکی هەبێت ئەکتەرێکی بەناوبانگ من پێمەگەێنم قەیناکە من ڕەنگە فەیسەم نەبێ ئەو توانایان نەبێ کەسێ تر پێ بگەێنم مهم با هەبێ کەسێک ئەیەوێ ببێ بە دۆزەرەوەی قەی چێکە خۆ حکوومەت قەی چێکە لەگەڵ کۆمەڵە گەنجێکا بێ تاکو پێیانەگەیەنێ خۆ هەر چاوەڕێ ئەوە نەبێ ڕۆژێ لە ڕۆژان کەسێک وەکو پرۆفیسۆر کۆچەر بیرکار نە ڕەبتی بە هاوکاری حکوومەتی خۆمانەوە بۆ نەهیج یەکسەر پێگەیشتووە قەیچێکە گەر توانا و هەیە گەر پارە و هەیە گەر فیکرە و هەیە بۆچی کۆمەڵێک گەنج پێ ناگەیەنی بە شێوەیەکی دیاریکراو تاکو بۆ خۆو باشە یانی بۆ خۆو باشە بۆ خەڵکەکەی خۆت و بۆ ئابڕووی خۆت باشە لە داهاتوو لە ئێستاشا باشە نازی پێوە بکەین بۆی ئەم حکوومەتێکمان هەیە کە ئابوو شازە پشی گەنجەکە کۆمەڵێک چانسی زۆر هەیە لە وڵاتانە بۆچی سپۆنسەر شانۆ خان وە کاک هەڤاڵ باسی خێزانی کرد بەڵام ئێمە ئەبینین چەندها مناڵ کە لە خانی بەسەرپەرشتان گەورە بن و گەنجن و ئەخوێنن و هەتا تەنانەت ئیشی خۆیانیان هەیە و باوەڕیش یانی باوەڕیشیان بە خۆیان هەیە ئایا دەورە بینێ کە تۆ ئیلا ئەبێ خێزانەکەت پشتگیریت بکا بۆ ئەوی کە باوەڕت بە خۆت هەبێ؟ خۆی ئێستا ئێمە هەموو ئینسانێک وەکو یەک نییە هەر کەسە و لە شوێنێک هەر کەسە و بە جۆرێک بیر دەکاتەوە زۆر جار هەیە لەوانەیە مەعانات بووە سەبەبی سەرەکی ئەوە بێ کە تۆ هەڵ بدەی زیاتر تێبگەیت زیاتر لەوە خۆت کەسێکی وا دروست بکەیت کە دیسان دووبارە تووشی ئەو ژیانە نەبیتەوە لەوانەشە زۆر دایک و باوک هەیە زۆر هاوکاری مناڵەکانیان دەکەن و هەموو شتێکیشیان بەردەست کردووە لە هەمان کاتدا لەوانەیە ئەو مناڵانە motivation ی ئەوەیان نەبێ کە بڕۆن خۆیان دروست بکەن ئینجا هەر کەسە و بە پێی ئەوەی کە چۆن بیر دەکاتەوە کە لە چ زروفێکە لە چ شوێنێک یانی هۆکار زۆر زۆرە وە بە ڕای وا تۆ لە نازی کەسەکە بکا. زۆریش نابێتە هۆی ئەوەی کە گەنجێک دروست ببێ کە ئیلا بڵێ ئەبێ هەر دایک و باوکم لە پشتمەوە بن؟ هیچ کاتێک لەگەڵ نازی زۆر نیم لەبەرئەوەی نازی زۆر کەسەکە وا دروست دەکا کە دایم هەست بکا کەسێک لە پشتیەوە هەیە ئیعتیماد لەسەر خۆی نەکا جا ئەوە شتێکی خراپە چونکە تۆ کەست کرد خۆت نیت بە تەنیا و خەڵکت لەگەڵە لەوانەیە بکەیتە زروفێکەوە خەڵکی کە لەگەڵ نەبێ ئەو کاتە تەبعەن تەئسیری هەیە و باش نییە کە خەڵک زۆر نازی بدرێتە. زۆر باشە تا ئێستا دواوین لەسەر باوەڕ بەخۆ باوەڕ بەخۆبوون و هەندێک شتیشمان شی کردۆتەوە بەڵام بۆچوونی کۆمەڵێک گەنجمان وەرگرتووە با بۆچوونی ئەو گەنجانە ببینین و دەستەکەینەوە بە گفتوگۆکە. ئێستا من خوێندکاری کۆلێژی کشتوکاڵم، بیرۆکەیەکم هەبوو، لە بیرۆکەکەوە ئەمەی ئەو کارەم گەورە بکەم، لە گەڕ ڕێکخراوێکەوە پارەم وەرگرتووە، ئەمەی پشت بە خۆ بڕیارم داوە پشت بە خۆم بەستم ببمە خاوەن کاری خۆم. لە دوای خریجمان لە کولیە، بێ ئیشیمان لە ماڵەوە، بیرکردنەوەیەکی زۆر و بێکارییەکی زۆر، کاتێکی بەتاڵی زۆر وای لێکردووین کە پشت بە خۆمان بەستین. یانی ئەز بوو جحلت وێ گاف کێت بێژم ئەوێت مەراحق 14 ساڵ 17 ساڵ 18 ساڵ نەوی جیلی نەشتێت حەشتێ پێنجێ و ساڵێت حەشتێ یادە یانی وەک یەکێ ئەز بەحسی خۆ بکەم من گەلەک ڕەزالەت دیت من گەلەک نەخۆشی دیت حەتا من سەر پێت خۆ گرد یانی من بێ لایان شۆل کرد من شۆلی عەمەلێ کرد یانی حەتا من سەر پێت خۆ گردی یانی خۆ خۆت باو ئینیان جەم تێینە شۆلی کو یانی مە باوری بخۆ هەبیت ئەس وەک گەنجێکی من گەلەک گەلەک باوریە بخۆ هەی وەک ژیانێدا کو ئەشێم خۆ سەر پێت خۆ بگرم. باوەڕ بەخۆبوون واتە بڕوات بە خۆت هەبێتن ڕاست و دروست لێک جیا بکەیەوە ڕاست و چەپت مەسەلەن غەڵەت و ڕاست لێک جیا بکەیەوە بتانی هەموو کات بە شێوەیەکی ڕاست بڕیار بدەی خۆت لە کاری هەڵە بپارێزی مەسەلەن لە برادەری هەڵە ئەوەیە لە لای من باوەڕ بەخۆبوون. هەمی گاوا مروی باوەریا بخوای چونکو هندی دەمن هەمی زروف خواستەسە هەر وەختەکی شکلەکە بێت مروی ثقت هەمی گاوا گەر خوی هەبیتن هەکەنە د مرۆڤ کەفتە ناقصیە دا ئێکش ناقصی ژەڤە ئینسان پێکێن بێتن یعنی وەکی ئێشیا نەفسی دیکریت یعنی دەک حالەتە درۆنی سەر مرۆڤی دا پەیدا دبن بەس باوەری هەکە مرۆڤی باوەری بخوای بیت هەمی گاوا د نەجحات دێنێتن هەمی وەختا دا. گوێبیستی ڕای گەنجەکان بووین زۆربیان باسی ئەوەیان نەکرد کا بێ خۆت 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 دروست بکەیت و باوەڕت بە خۆت هەبێت و پشت بە خۆت بەستی کاک جومعە ئایا مەرجە بڵێین هەر کەسێک سەرکەوتووە بەهۆی باوەڕ بەخۆبوونەکەیەوە وای لێهاتووە کە کەسێکی سەرکەوتووی گەنجێکی سەرکەوتووی لێ دروست بووبێ؟ Exactly پێویستە پێویستە ئەگەر هەستکەیت سەر بکەوێ یەکەم جار باوەرت بە توانای خۆی هەبیتن و پێویست ناکی ینی کەسێک لای تو هەبی. بێژی تو ئەتوو ناجحی ئەتوو ئەو شتەی دەزانی زیرەکی ئەوها پێویست ناکە ئەو شتە ئەو کەسە تا بێت چونکە ئەو کەسانە نابینی زەحمەتە لەوانەیە هەگەر هەندێک کتاب بخینی یان هەندێک تەماشای دیرۆکی هەندێک کەسی سەرکەوتوو بکی تێبگهی کە ئەوانە بەخۆیان قەنەعەتیان بەخۆ هەبوو ئەمن هەندێک کەس دەناسم هەندێک تەڵەبە هەندێکی زۆر زیرەکن ژی یەکیان ئەفرەتەکە منداڵی هەیە و خێزانی هەیە پشتگیریان دەکەن هەروها من کەسێک دەناسم باوکی زۆر تەشجیعی نەکرد بخینی بەس ئەوی مەرەقی هەبوو حەز دەکرد بخینێ و خوێند و سەرکەوت ژیانی پێویستت نییە کەسێک لای تە هەبی بیشت و بخینە بخینە بخین ئەتوو کە بوویە گەنج بخۆت تێدەگەیانی پێویست ناکەیت تەواو مامۆستات پێ دەڵێ پێشی مامۆستات ینی دەبینی لە زانکۆ دەبینی ئێستا دنیا بووە گوندێکی بچووک ینی کەواتە بە ڕای تۆ سەرکەوتن لەگەڵ باوەڕ بەخۆبوون بەستراون بەیەکەوە؟ زۆر. باشە کاک هەڤاڵ با بین لای لای شتێک ئێستا ئەوانەی کە باوەڕیان بە خۆیان هەیە لانی کەم تۆ پێشتر قسەیەکە کرد وتم من لە هەندێک کەس دوور کەوتمەوە باشە کە negative بیریانە کردەوانەیە بۆ ئەوەی کە باوەڕم بە خۆم هەبێ. لەوانەیە ئەگەر بێت و کەسێک دوور کەوێتە لە کۆمەڵێ برادەری negative ی کە بیرەکەن و وای لێکەن باوەڕی بە خۆی نەبێ بڵێن وەڵا ئەم کەسە لووت بەرزە. جا ئێستا ئێمە چۆن لووت بەرزی لەگەڵ باوەڕ بە خۆبوون جیا بکەینەوە؟ ئایا ئەتوانین بڵێین باوەڕ بە خۆبوون لووت بەرزیشە یان جیان؟ ڕاشکاوی لە هەموو کاتێکا ڕاشکاوی دەوری خۆی ئەبێ. من کەسێک کە هاوڕێم بووە کەسێک تەقریبەن هەموو ڕۆژێ بینیومە و زۆر کاتمان پێکەوە share کردووە ناکرێ یەکسەر لە social media بلۆکی کەیت و قسەی پێ بکەویت ئەیهێنی دایانیشێنی هیچ نەبێت لەو چەند ساڵی ڕابردوو کە هاوڕێتە بایی ئەوەی ئەبێت تیا بمێنێتەوە کە تۆ بێنی دە دەقە باسەکە بەسەر بەرزیە کەس پێی نەوت بەرزی ساعت دای بنیشێنی بڵێ کاکە من ئەمەوێت لە تۆ دوور کەومەوە یا دادە من ئەمەوێت تۆ دوور کەومەوە چونکە ئەمە و ئەمە و ئەمە و ئەمەیە قبوڵی کرد باشە یاخۆ چاگەکەیت لەمەودوا هاوکاری مەبی منیش هاوکاری تۆ بم سەرسەر و سەرچاو یا ئەوەتا تۆ خواحافیز ڕێی خۆم منیش خواحافیز ڕێی خۆم بەم شێوەیە زۆر زۆر بەبێ شەڕی بە شێوەیەکی زۆر زۆر هاوڕێیانە ئەتوانی خۆ لەو کەسە negative انە دوور بخەیتەوە. لەوانەیە کە ئەوها بکی هەندێک کەس هەکە ئەوها بکەن هیچ برادەریان نامین هیچ کەس لای وی نامینن لەبەر هەموو خەڵک خراپن بەس ئەوەیە نەک هەموو خەڵک خراپ بەس لەوانەیە ئەوی دەوری وینا هەمووی تەشجیع ناکەن هەموو negative power ان ئاساییە دنیا پڕە لە خەڵک لە زانکۆ لەم لا لەولا ئەتوانی خەڵکی باش بدۆزیتەوە بە بزەیە بە شوێنێکا ڕۆی خەندەیەک ئەکەی وردە وردە هاوڕێی باش دروست ئەکەی باشە جیاتی خەلکی ینی باش بدۆزیتەوە و خۆ بە شتێ ماندی بکەی تو دشێ ینی لێ نەگەڕێ ئەو negative power تەسیر لە تو بکەی ئەتو ئیجابی بیت ئاخر بە سوعبەت positive بی زۆر لە بەڵام تۆ لەناو کۆمەڵێک کە هەموو بە negative بیر بکەنەوە واتە تۆ چواردەورت بە ڕەشی گیرابێ ئەتوانی خۆت بە positive بیر بکەیتەوە پیچێکی قورسە سەیدا پیچێکی قورسە تو دکافترە دەدەنیشی هەڤاڵت هەڤاڵت خۆت بێژێ مەسەلەن تۆ شولەتە نەباش ینی ئیشێکی باش ناکەی تەسیر دکە حتا ئەگە بە سابەتی شەوا تۆ بێژێ کاریگەری خۆ ڕاست دەکرێ ئەوە مەتەلەک هەیە دەبێژن کە ملەتت یان خەلکت هەموو شێت بوون مشکی تو قەزەنج لە تو ناکە هیچ فایدەی نییە سوود لێ بەس من وەڵام وەڵامەکەم وەرنەگرتەوانێ باش نییە بەس من بێمە لای بەس شانۆخان باشە شانۆخان ئەتوانین بڵێین باوەڕ بەخۆ نا چۆن بڵێین باوەڕ بەخۆبوون جیایە لە لووتبەرزی، ئایا هەردووکیان یەکەگرێتەوە یاخود جیاوازیان هەیە؟ خۆی ئەوە تۆزێک معقدە ئەگەر بڵێی جیایە یان یەکتر لەبەرەوەی دەگەڕێتەوە چای ئەو کەسەی کە سەیرت دەکا کاتێک کە باوەڕت بە خۆتە خۆت automatically کەسێکی successful ی سیقەت بە خۆتە شتەکان بە بەردەوامی دەکەیت و بیر لە خەڵکی دەوروبەرت ناکەیتەوە و کە بیر لە دەور بەرت ناکەیتەوە ئەوانەی بەرامبەرت چونکە لە ڕوانگەی تۆوە لێت نازانن تێناگەن ئەو کاتە لەوانەیە بە بەو شێوازە کە لێت تێبگەن کە بڵێن ئینسانێکی لوت بەرزی ئەمە ڕۆژانە ئەو کەسانەمان لە دەوروبەرە وا دەبینێ جار وایە بە قسەی ئینگلیزی ئەکەین دەڵێن ئەمانە لوت بەرزن ئینگلیزی قسە دەکەن یان دەرۆینە کۆنفرانسێک لە شوێنێکە پێمان دەڵێن ئێستا سلامان لێ ناکا لەبەرەوەی لەو شوێنە بووە و نازانم چی ئەوان لە ڕوانگەی خۆیانەوە وا بیر دەکەنەوە بە لوت بەرزی دەبینن. بەڵام شانۆ خان هەنێک کات ڕۆیە کەسێک ئەوەنە مەسەلەن باوەڕی بە خۆیەتی لە شەریکەیەک ئیشەکا یاخود ئیلاقەی لەگەڵ کەسێکا هەیە ئەڵێ من من واز لەم شەریکەیە بێنم ئیتر تەواو ئەم شەریکە ئەبێ دەرگاکەی دابخا یاخود لەگەڵ یەکێکە ئەڵێ من وازی لێ بێنم تەواو بەبێ من ناتوانێ بژی ئایا بە ڕای تۆ ئەمە باوەڕی زۆر بەخۆبوونە یاخود لوتبەرزیە؟ نازانم ئەوە دەگەڕێتەوە سەر کەسەکە بەڵام زۆر جاریش هەبووە کەسەکە لەوانەیە زۆر زۆر نەجاحەتی هێنابیتن بە ڕادەیەک بووە زۆر جار لەوانەیە خۆی لە بیر بچێت لەوانەیە لە دەوری بەری کەسانێک ببێ یان ئەوەتا لە environment ێک بژی کە بیری چووبێتەوە شتەکانی پێشتر چۆن بووە دەکرێت باوەڕ بەخۆ بوونێکی زۆر زۆر زیاد لە حەد بگاتە ڕادەی لوتبەرزی. بەڕای تۆ باوەڕ بەخۆبوونێکی زۆر زۆر زیاد لە حەد لەگەڵ نەبوونی باوەڕ بەخۆبوون هەمان زیانیان نابێ بۆ تاک؟ بۆ گەنجێک؟ باوەڕ بەخۆ نەبوون زیانی زۆرە بەڵام باوەڕ بەخۆبوونی زۆر زۆر لە ڕادە بەدەر ئەوەش لە ڕادە بەدەر گەر سەبەبەکانی مقنع بێت شتێکی باشە لەبەرەوەی ئەگەر بەڕاستی سیقەی بەخۆی بۆ نمونە ئەگەر بڵێن ئەو شتە هەڵەیە ئەگەر ئەو هەڵە نەبێ و تا زۆر زۆر زۆریش ئیلحاح بکا بڵێن نەخێر ئەو شتە ڕاستە کەواتە ئەو ڕاستە یانی ئەوە ناگاتە شتێکی زەرەر بۆ ئەو کەسە کە گەر ڕاست بی تا چەندیش باوەڕ بە خۆت هەبێ تۆ هەر ڕاستی بەڵام لەوانەیە خەڵکەکان بە شێوازێکی کە ببینن ئەگەر سەبەبی باشی هەبێ ئەوە باشە. باشە پێم وایە کەسانی کەسانی لە خۆبایی کەمن بەڵام ئەو مرۆڤانە زۆرن کە زۆر باسی ئەو کەسانە ئەکەن کە لە خۆیان باین بە حساب. یانی چۆن مەسەلەن بە شوێنێکا ئاڕۆی یان لە شوێنێک دانیشتووی کێشەو هەیە دەموچاو نوعێکە کەسێ دێ بە بەرامبەر تا ئەیبینی سڵاوی لێ ناکەی یان بەعکسەوە تۆ چی بێجگە لە تاقەت تەرکیزی نەکردو مێشکی لە شوێنێکی ترە سبەینە هەواڵ بۆیەتەوە ئۆ وەڵا هەڤاڵ ئیشی زۆر باشە معاشی باشە لە خۆی بایی بۆ ئیساکە یان چوە بۆ بەریتانیا و گەڕاوە لە خۆی بایی بووە زۆر شت زۆر شت ڕۆدەن بێگومان یان یان تۆزێک تۆزێک social کە ئاوا بۆ تۆ ڕوویاوە دوای بۆت گەڕاوە تۆتیان باشە لە هەڵبژاردننی لە event ێکا با بڵێن هەڵبژاردنی شاجوان ئەو شتانە لەگەڵ جەماعەتا قسەمانە کرد هەر ئەو ڕۆژە ڕەنگە حوت هەشت کەسم توش بوو بێت هەمووی ئەهاتن لە یەکەم جارەوە ئەو ئەیوت نامناسیتەوە هەموو نا داوای لێبوردن ئەکەم ئەی با پێش ڕۆ چەند ساڵێک یەکتریمان بینەوە شتانە دوایی گلەییم بۆ ئەهاتەوە هەڤاڵ لە خۆی بایی بووە ئەمە چییە لە event بەشدارە بێ و نازانم ئینگلیزی زانێ ئەم شتانە دوایی چیم کرد دووەم کەسی سێم کەسی یەکەم هیچم نەوت وتم ناتان ناسم داوای لێبوردن ئەکەم دوای هەچ کەسێکە هاو چاک چۆنیم لەگەڵا کردن ئێ ماڵ و مناڵ چۆنن دایک و باوکم چ نەشمە ناسی ئیش و کار چۆنن بۆ ناو بینم ئیساکە نەشمە ناسی نەمزانی شێن کاکە وەڵایی ئاوا خۆشحاڵین بە بینین بەر بەم شێوازە خەبەرم بۆ هاتەوە کە ئەڵێن هەڤاڵ بەس دوایی سیاسەتەکەم گۆڕی. ئەوانەی کە باوەڕیان بە خۆیان هەیە لە توێژینەوەکانە باس لەوە کەن کەمتر گرنگی بە قسەی خەڵک هەیە تۆ ئەگەر باوەڕ بە خۆ هەیە بۆچی گرنگیت بۆ قسان گرنگی بۆ شتانە داوە؟ ناکرێت هینی کەیت ناکرێت هەموو ناکرێت هەمووی بسڕیتەوە ئیلا کاریگەری هەموو ناکەی کاریگەری هەرە بێ باشە بەس ئەبێ بەس دانیشی لەگە خۆتا ئەونە بیرکەیتەوە تۆ ینی یەکەم جار لە دەوروبەر دەست پێ بکەیت دەوروبەرێک هەڵبژێری کە بە جدی تەشجیع دەکەن باش بۆ ئەوەی وردە وردە کاریگەری قسەکانی خەڵک نەمێنێتەوە ئەو جا دوای خۆش چەند بەقوەتی ئەو شتێ ترە باش کاک جومعە با بینە سەر شتێکی تر کە ئەیسەلمێنێ کە مەسەن زۆر گەنجێ باوەڕیان بە خۆیان نییە ئێستا پرۆسی زەواج کاتێک گەنجێک گەیە ژن بێنێ یان بچێتە پرۆسی زەواجەوە پرۆسەی هاوسەرگیریەوە پرسیارەکە لە خێزانەکە یان بە بێ ئیزنی کۆمەڵگە و بە بێ ئیزنی دایک و باوک مەسەن پرۆسەکە پێک ناهێنێت تێگەی ئەگەر بێت و قسەیەکیشی لەسەر بکرێ لەوانەیە هەر پەشیمان بێتەوە ئەمە هۆکارەکەی بۆ باوەڕ بە خۆ نەبوون ناگەڕێتەوە ئەم گەنجە کە باوەڕی بە ناتوانین بڵێن ئەمە ئەم گەنجە خۆی باوەڕی بەخۆی نییە تاکو گوێ لە قسەی دەوروبەرەگرێت تاکو پرۆسەیەکی وا گەورە پێک بێنێ؟ یەکەم جار دەبی تەماشا بکەن ئێستا مشکلەیەک هەیە یانی لە وڵاتی ما لە ڕۆژهەلاتی ناوی زۆر بەرز دەبی کە زەواج المبکر زەواج یانی بە تەمەنێکی بچووک زەواج بکەن ئێمە با لەسەر گەنجەکەین کاریگەری کۆمەڵگە بەسەر هەندێک دابوونەریت و هەندێک شتی باو کە لە ناو کۆمەڵگە هەیە بۆ سەر گەنج کە وایان لێکرد باوەڕیان بەخۆی نەبێ ئێمە لەو ڕوانگەوە با قسە بکەین. کانی بابی وە لێ بکەیم کە باوەر بە خۆ نەبیتن. ئێستا بۆ نمونە گەنجێک ئەیەوێ بۆ نمونە بچێتە پرۆسەی هاوسەرگیریەوە ئەبێ پرسیار لە کۆمەڵگە بکا بگەڕێ کۆمەڵێک تەلەفۆن بۆ کۆمەڵێک خزم و کەسێکە ئەرێ ئەم کچە چۆنە یان بەبێ ئیزنی دایک و باوکی بۆ نمونە نایەنێت وەک ماڵی کچەکەش بە هەمان شێوە بۆ کوڕەکە ئەمە ناگەڕێتەوە بۆ ئەوی کە ئەم گەنجە خۆی باوەڕی بەخۆی نییە؟ بتەبع بە تاکید ئەگە باوەری بە خۆی هەبیت بەخۆی دەناسی ئەو کەسی بەرامبەری خۆت دەناسی پێویست ناکەی لە یەکەم دووەم سێم ئەوانە بپرسی و لە جیرانی بپرسی و برادەرەکان کە تەعاملی لەگەر دەکەی ئێستا ئێمە لە قەرنی بیستیەکەن ینی معقول نییە کە تەعاملێکی کەم کەم لەگەر نەبی لەوانەیە بە دە دەقە بناسی سێ جار پێنج جار ده جار لەگەر دانیشی. کە تەمەشای بکەی هەکە میسالەن لەگەر تو لە کولیەی لەگەر تو بی تەمەشای بکەی کو لەگە مامۆستا قسەی دەکەی تەمەشای بکەی ئەو دەناسی زۆر باش وی دەناسی پێویست ناکەی لە کەسێک پرسیار بکەیتن و بچێ شتێ دیرۆکی و قەدیم و سەر ئەو شتانە یعنی ئەوە زۆر غەڵەتە. دەست خۆش. فەرموو فەرموو نا فەرموو تۆ دەست پێ بکە. بەڕاستی من ڕەئیەکی جیام هەیە ئەو بەتایبەتی لەسەر پرۆسەی زەواج کاتێک کە گەنج دەڵێ ئەگەر سیقەی بە خۆی هەبێ و پێویست ناکە گوێ بگری بە لە قسەی خەڵک بەڵام گەنج لێرە بڕیاردەر نییە لە پرۆسەی زەواج عائیلەکەی زەواج زەواجەکە ئیختیار دەکا و قراری لەسەر دەدا و با بڵێن ئەو بەڵام گەنجێک کە باوەڕی بە خۆی هەبێ بۆچی بە خێزانەکەی قەرار بدا لەگەڵ کێ هاوسەرگیری چونکە بکا؟ ئەگەر گەنجەکە خۆی بە تاق تەنیا بڕۆتە خوازبێنی کچەکە باوکەکە نایداتێ کەواتە پێویستی بە پشتگیری دایک و باوک و خێزانی خۆیەتی یانی هەتا ئێستا لە کۆمەڵگای ئێمە گەنج بە تاق تەنیا سەیر ناکرێ کە بڵێن ئەگەر خۆی هات و هات و با بڵێن کوڕەکە ڕۆشتە لای باوکی کچەکە وتی من هەمەوێ کچەکە بێنم سیقەم پێوەیەوە ئەمە حسابی بۆ ناکرێ نا بڕۆ دایکت بێنە عەشیرەتت بێنە ئەوانە کەواتە با هەر باوەڕی بە خۆی هەبێ خۆی فەقیرە باوەڕیان بە گەنجەکە نییە. باوەڕیان پێی نییە هەرچەندە کە مەسەلەن ئەو گەنجە لە مستەقبەل دەبێتە کەسێک لەو خێزانە بەڵام سیقەیان پێی نییە تا خێزانەکەی نییە تا خەڵکێکی زۆر لەگەڵ خۆی نییە یانی هەمووی دەگەرێتەوە سەر ئەو کەلتورە کە دروست کراوە گەنج خۆی لە چ کاتێکا باوەڕیان پێ بێ؟ لە کاتێکا کە گوێیان لە قسەی خەڵک بوو وتیان زۆر زۆر باشن وان و قسەکانیش لەوانەیە سەتا شەستی زۆر جار وا نییە یانی چونکە چونکە کەس بە زۆری کاتێک ئەچن پرسیاری کچێک یان کوڕێک ئەکەن ئەو دراوسێ شتە خراپەکە باس ناکەن واتە ها زۆریان ئەڵێن نا بۆ ئێمە تێکی بەین هەتا لەوانەیە ئەگە خاڵێکی خراپی لەو بارەی لەبارەی ئەو کچە یان ئەو کوڕەوە بزانن باسی ناکەن. لەوانەیە کەسەکە کەسێکی باش بی بەڵام لەبەرئەوەی حەزیان لێی نەبی ئەو زەواجە بکرێ شتێکی خراپ بڵێ بۆیە بەڕای من قسە یەنی پێویست ناکا باوی ئەو شتە نەماوە کە لە یەکتر بپرسن ئەگەر دوو خێزانەکە یەک دوو ڕۆژ پێش با بڵێن یەک دوو جار یەکتر ببین هەر دوو خێزانەکە بڕۆنە دەرەوە شەرت نییە هەر ناوی لێ بنێن خوازبێنی دەتوانن بڕۆن تەعارف بکەن لەگەڵ یەکتر دابنیشن ئەو کاتە وەکو خۆم باوەڕم بەو هەر بە زەواج باوەڕم بە خۆی نییە پێم وایە با نەچینە سەر ئەو ئەو بابەتە بابەتەکەمان باوەڕبەخۆبوونە هەڤاڵ گیان. تەقلیدی تۆ وەسە مەبەستم ئەو ئەوەیە توانن دوو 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 ڕەگەز ژیانێک پێکەوە بنێن بەس ئەگەر بتێ عایلێ بدۆزیتەوە کەسێ بدۆزیتەوە لەگەڵ ئەوەی ئەبێ کەسێ بدۆزیتەوە مەسەلەن لەگەڵ ئایدیای تۆیا بگونجێ ئێمە من کە لە دایک بووم پرسم پێ نەکراوە باوکشم کە لە دایک بوو پرس پێ نەکراوە بۆیە کە من ئەمەوێ شتێک بۆ ژیانی خۆم دابین بکەم ئەمەوێ خۆم بڕای لەسەر بدەم ئەو نە ئەقڵم هەیە خۆم بڕای لەسەر با بدەم پرسیارێک لێ بکەم باشە چۆن گەنجێک باوەڕ بەخۆبوون دروست بکە خۆ باوەڕ بەخۆبوون بڕوانامە نیە بۆی بخوێنێت و بەدەستی بێنێ بە بڕوای تۆ ئەو خاڵانە چین کە ئەبێ لە ئەبێ گەنجێک کە باوەڕی بە خۆی نیە دەستی پێ بکا بۆی کە هەستێکی باوەڕ بەخۆبوون دروست کا؟ تێکەڵاوبوونە، سەیرکردنی نموونە سەرکەوتووەکانی دنیایە، کەسە دەوڵەمەندەکانی دنیایە، کەسە بەناوبانگەکانە، خوێندنەوەیە، هەستکردنە بە بەرپرسیاریەت بۆ خۆشگوزەرانی خۆت، بۆ جەستەی خۆت، بوونی ئامانج، بوونی گۆڵ، ئامانجێک هەبێ، کۆمەڵە گۆڵ هەبێ ئەتوانی ئەو باوەڕ ئەو باوەڕ بە خۆکردن خۆی خۆی دێتە ڕێوە ئەگەر تۆ چەند هەدەفێکە لە مێشکا بێت. دەستخۆش ئێمە ڕای کۆمەڵی گەنجمان وەرگرتووە و گفتوگۆمان لەگەڵ کردوون کە باسی باوەڕ بەخۆبوون ئەکەن با گوێیان لێ بگرین بزانین ڕای گەنجەکان چییە. لەم سەردەمەیا زیاتر گەنجانی ئێستا پشت بە خۆیان نابەستن هەمووی بەدوای کەسێکەوەیە تا یارمەتی بدا یعنی قەت وای نەکردووە شتێک بۆ خۆی بکا بڕوا بەخۆبوونێک بۆ خۆی دروست بکا بگاتە بگاتە حاڵەتێک بڵێ تەواو ئیتر بونیەی خۆی دروست بکا بگاتە ئەو حاڵەتەی بڵێ تەواو ئەوە منم یعنی ئەبێ هەموو مرۆڤێک لە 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 ژوورەوە دەست پێ بکا لە ناو ماڵی خۆیان دەست پێ بکا نەک پشت بە پشت بەو ببەستێ پشت بەو ببەستێ تا بڵێ ئەگەم بۆ مەرحەلەیە زیاتر ئەبێ پشت بە خۆت ببەستی لە هەموو لە هەموو شتێکدا. گەلەک قەرارات هەنە ئەز بخۆ واسقم مەسەلەن ئەز چلۆ زارۆکێ خوە خودی بکم مەسەلەن ئەز چلۆ مالا خوە ئیدارە بکم ئەز حەیاتا خوە چلۆ بنەزمینم یەنی سقەتام ئەنو ئەهەمە شی ئەف قەراراتن مەسەلەن تەعلیم ئەنو ئەز ناسکم ئەف قەرار سەحە ئەز وێ دبم مەسەلەن گەلەک تشت هەنە. باوەری بخۆبوون گەلەک گرنگە چونکو بورینە وەختی گەلەک شتە گۆرین نامین ناشتی خو دبێتن مرۆڤ سەر هەمی چ ئاریشا ژیە زاڵ بیتن تایبەت بۆ گەنجا یعنی ئەف کۆدان و کانتە دا گەلەک خەلەتی مدین پێشەوەت ما یعنی واضح لە مجتمع دا چد من سبب ژی هەمە هەمی ئەوە یعنی اقتصادیە. مادی و اقتصادی. من لەو کاتەی کە تەخەڕوجمان کرد ئیتر کە هیچ هیوایەکمان نەما بە دامەزراندن حکومەت ئیتر لەوە بڕیارمان نا پشت بە خۆمان بەستین من لەو کاتەوە پشتم بە خۆم بەستوە هەم ئیشی ئەهلی ئەکەم لە پاش ئەوەشا لەگەڵ ڕێکخراوەکەما یانی ئەمانەوێ ڕێکخراوەکەمان بەرەو پێش بڕوات و سەرکەوتوو بین. بینەری بۆچوونی ئەو گەنجانە بووین کاک جومعە یەکێک لە کوڕەکان لەو گەنجانە ئەیوت کە گەنج ئێستا پشت بەخۆی نابەستێ ئایا ئەوە هۆکارە بۆی کە باوەڕ بەخۆ بوونی دروست نەبێ؟ بەڵێ چونکە ئەگەر گەنج بە دوای بێژن ماسیەک بکەوێ کە ماسی بەدەست بینی بەڵام خۆ فێر نەکی کونی چیری بکەیتن کەس نەبی ئەو ماسیە بدەیە دەیانی چی دەکەی ئەو هادەمینتن ئەبێ پشت بە خۆی ببەستێ دەبێ پشت بە خۆی ببەستێ خۆی فێر بکێ وەکو ئەوی گوتی لە سفر دەست پێ بکاتن خۆی تەسیس بکێ بەڵام لەوانەیە لە هەموو بوارێن بێنە پێش هەمویان باوەر بەخۆی نەبێ لەوانەیە لە خوێندنێ باوەر بەخۆی هەبێ لە تەعامل گەل کۆمەلگا نا شەرم بکەی. کەواتە دەورە بینێ لەوانەیە گەنجێک لە بوارێکا باوەڕی بەخۆی هەبێ لە بوارێکی ترا باوەڕی بەخۆی نەبێ. مومکینە ئەو حالەتە ڕووبدا بەس هەر گەنجەک خۆ ماندی بکە لەسەر خۆ ئیش بکە ینی کە کاتی خۆ هەمووی بزر نەکی بە یاری موبایل و یان شتێکی سوود نەدێدا پۆبجی ئا پۆبجی بخۆ منیش دەکەم مانگی دوجا سێجا هەر دەست خۆش شتێک تەسیر ناکە. شانۆ خان تۆ ئەگەر بە ڕێژەی وەریگرین تا چەند باوەڕت بە خۆتە لە سەتا چەند ئەگەر بە لە سەتا بیڵێی؟ کە من چەند باوەڕم بە چەند خۆمە باوەڕت بە خۆتە؟ سەتا سەد. و چۆن چۆن دەستت بە ئیشەکانت کرد کە ئەوە مەسەلەن کێ وای لێ کردی کە ئەوەنە باوەڕت بە خۆت هەبێ؟ بەڕاستی ئەوەی کە وای لە من کرد زیاتر باوەڕم بە خۆم بی و زیاتر باوەڕەکە دروست کەمە تا ئەوڕۆش ئەوەیە قبوڵ نەکردنی کۆمەڵگا بۆ من یانی هەر شتێک کە دەستم لێدا قبوڵی ناکرد تۆ کچی نابێ بیکەی نابێ وا بکەی نابێ سەفەرکەی نابێ بگەڕێیت نابێ بخوێنیت هەموو ئەو شتانە دافعێک بوو بە پۆزەتیڤی وەرم دەگرت نەک بەو لایەنەی کە بڵێم بمڕوخێنێ و نە ئەبێ بیسەلمێنم بۆ نمونە من چەند ساڵێک پێش ئێستا لە کۆمپانیایەک ئیشم دەکرد کۆمپانیایەکی زۆر گەورە بوو پۆستێکی بەرزم هەبوو و salary یەک با بڵێم مووچەیەکی زۆر باشیشم هەبوو ماوەیەک گوێم زۆر لەوە بوو کە باسی ئەویان نەکرا شانۆ لەبەرەوەی ئافرەتە یان شانۆ لەبەر ئەوەی جوانە یان لەبەر شتێکە وەرگیراوە پۆستەکەی دراوەتێ ها ئەو نیە کۆمەڵگا زۆر زۆر قسە لەسەر دەکا بەڵام بۆ با بڵێن سەلماندنی خۆم و سیقە بەخۆبوونی خۆم وتم باش ئەم جارەی کە دوای کار گەڕام بە شوێنێکە گەڕێم لە کۆمپانیایەک بێ کە کۆمپانیاکە خاوەنەکەی با ئافرەت بێ هەموو ستافەکانیش ئافرەت بن و هەوڵ دەدەم هەر ئەو پۆستە بدۆزمەوە ئیتر یەکسەر بە خلالی مانگێکا توانیم پۆستێکی لە خۆم بەرزتر بە مووچەیەکی باشتر بدۆزمەوە و لە هەمان شوێن کە هەموویان ئافرەت بوون؟ بەڵێ، کە مودیرەکەی خۆی ئەوەیشی کە منی مقابەلە کرد هەر ئافرەت بوو و ئەوانەی supervisor ی من بوون هەر ئافرەت بوون. یانی چی؟ یانی ئەوە تۆ بەو دەرەجەیە سقەت بە خۆتە بڕۆیتە هەر شوێنێک زانی کە تواناکانی تۆ قسە ئەکات نەک شکلت نەک لەبەرۆی ئافرەتی یانی ئەو بۆچی شتانە. بە کە تۆ باوەڕت بە خۆت هەبوو بۆچی بە قسەی خەڵک پیشەکەت گۆڕی؟ بە قسەی خەڵک پیشەکەم نەگۆڕی بەڵام option م ویستت زۆر بۆیان زۆر بوو بسەلمێنی؟ سەلماندنێک بوو زیاتر هەر بۆ ئەوەی بۆ گەنج بۆ کچەکانی کە چونکە من لەگەڵ زۆر گەنجی با بڵێن کچەکانی کە جار وا قسە کەم باسی ئەوە کەم پێیان دەڵێم دەڵێم سەیر کەن دەتوانن ئەو شتە بکەن با لە بە قسەی خەڵک مەکەن یانی هەموو کات option یشت زۆرە خیاراتت زۆرە توانین لەوە هەڵبژێری و وە experience ێکی خۆشیش بوو بۆ من بتوانم لەگەڵ ئەو هەموو ئافرەتانە بم کە ئاوا ڕابەرین لە ناو بزنس لە ناو کارە لەگەڵ ئەوان کار بکەم. دەست خۆش کاک هەڤاڵ تۆ لەم کۆمەڵگەیە ژیای باشە زۆر شت هەیە کە من باسی دوو نمونەت بۆکەم زۆر جار لەگەڵ هاوکارم دیمەنە گلەی ئەوەمانە کرد بە مایکەوە چوین بۆ چوونی کۆمەڵێک گەنجمان وەرەگرت ئەیوت داوای لێبوردن ئەکەم بەڵام هەر ئەو گەنجە ئەبینیت بۆ نمونە من هاوڕێی خۆم هەبوو هەر ئەو گەنجە ئەبینم یەکێکە لە هەرە چالاکوانانی بواری comment لە لە social media باشە یعنی 24 کاتژمێر comment ئەنووسێ ئەم ترس و خۆشاردنەوەیە کاریگەری نەبوو بۆی کە وا بڵێن ئەم گەنجە باوەڕی بەخۆی نییە و چۆن وا بکەین گەنجان ترسیان نەبێ بۆی کە باوەڕیان بەخۆی هەبێ؟ پێم وایە لە ڕێگەی ئەوەی لە ڕابردوو ئەگەر لە بیری کەین ڕۆشت با بڕوا پێم وایە لە ڕێگەی چەند پرۆگرامێک کە حکوومەت ئەوەیەکات دابینیەکات و هەروەها کەناڵەکانی ڕاگەاندن مەسەلەن ئەم بەرنمەی ئێوە یەکێکە لە باشترین منبەرەکان بۆ گەنج پێم وایە لە ڕێی social media و لە ڕێی تەلەفیزیۆنەکان لە ڕێی حکوومەت و گوشارکردنەوەی خەڵک ئەتوانین دیسان گەنجان ئەو گەنجانەی تەمەنیان لە سەروو 20 25 ساڵە بیانهێنینەوە ناو ئیش و کار و پیان بڵێین ئێوە هینی داهاتوون ئێوە نەوەی داهاتوون کورە بڵێن ئەوی داهاتووی ئەم وڵاتەن با بڵێن ئەبێ. ئیشی لەسەر پێم وایە زۆر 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 ئاسانە زۆر ئاسانە بەڵام شکاندن زۆر باشە ئاسانە. بەڵام گەنجێکمان هەیە دانیشتووە و باوەڕی بە خۆی نییە و بەس ئەیەوێت دایک و باوکی و حکوومەت و هەموو بێن دەستی بگرن ها ئەوە ئەوە پارە ها ئەوە ئیش چی بەو گەنجانە ئەڵێی تۆ؟ چونکە ئێمە کۆمەڵێک گەنجی واشمان هەیە لەگەڵ گەنجی سەرکەوتووە ئێمە کۆمەڵێک گەنجی واشمان هەیە. زۆر گەنجی وامان هەیە. من وەکو خۆم زەرەر ناکەم بەڵام نیگەرانم لەوەی کە وڵاتەکەم زەرەر دەکا کە ئەم گەنجە لێرە هەناسادا لێرە ئەژی تاقەی لێرە هەیە بۆچی نەتوانێت ئەو تاقەی لێرە سەرە بکە مستحیلە هەموو گەنجێک کچ و کوڕ لە شتێکا باشە لە شتێکا زۆر باشە ئەگەر باشیش نەبێ بە ڕاهێنان بە کەمترین ماوە ئەتوانێ باش بێ جا جا زمانە ئیشکردنە بزنزە یان هەر شتێکە هەر کەسە و لە ئاستی خۆی تۆ لە لادێی من لە لادێ ژیاوم بەهرەیەکی تایە کە خۆی کەشفی نەکردووە بەڵام شتێکی تریش من لە لادێ ژیاوم زەرعاتمانە کرد تەماتە و عنی با لە لادێ بی ئەتوانی لە خۆتەوە دەست پێ بکەی دەست خۆش دانی شار بدەی دەست خۆش هەڤاڵ گیان شتێک هەیە لە ناو گەنجانە لەوانەیە ئێستا گەر لە زۆر گەنج ببینین کۆمەڵێ خەون و خەیاڵیان هەبێ پلانیان هەبێ بەڵام ئێستا لەوانەیە بە خەیاڵ هەر خۆی بکا بە سۆپەرمان ئایا ئەم خەیاڵە ئەتوانین بڵێین کە باوەڕ بەخۆبوونە؟ خەیاڵ دەتوانێت یەکەم جار باوەڕ بەخۆبوون لە خەیاڵێکەوە دروست دەبێت تۆ ئەو خەیاڵت چۆن بیگۆڕین بۆ ئاکشن؟ بۆ ئاکشن بەڵێ. ئەگەر لە ڕووی بزنسەوە سەیری بکەین باوەڕ بەخۆبوون لەگەڵ لە رووی نەفسیەوە با بڵێن کەسێک وەکو تاکە کەس زۆر جیایە چونکە لە ڕووی بزنسەوە باوەڕ بەخۆبوون ئەوەیە تۆ بیرۆکەیەکت هەیە پێویستە ئەو بیرۆکەیە بکەیت بە واقع کەواتە پێویست بە چییە بە practice ە پێویست بە هەوڵدانە بۆی ئەی practice پلانە باوەڕ هەبێ بەخۆبوونی ئەوێ؟ practice باوەڕ بەخۆبوونی دەوێت؟ بەڵێ یانی پێویستی بە باوەڕ تۆ بەخۆبوون باوەڕت نییە؟ بە خۆت بێ بۆ ئەوەی کە تەمرین بکەی لەسەر خۆت. شەرت نییە جار وا هەیە کە practice ئەکەیت زیاتر زیاتر practice ئەکەی زیاتر باوەڕ بە خۆت دەبی. لە practice ەکە بەڵێ. باوەڕ بۆ نوێ باشە ئەبێتەوە. کاک جومعە تۆ چی بە چارەسەر زانی بۆی گەنجێک دروست ببێ کە باوەڕی بە خۆی بێ؟ چارەسەر یانی یارمەتیدان و ئەو شتانە بەڕاستی یەکەم جار دەبێ بریاری ئەو گەنجەی بی چونکە گەنج هەیە دەچێ بەکەلورێوس دەخوینی مەرحەلە دویان سێ هێشتا دوو وشەی ئینگلیزی نازانی یان نازانی ئیمێلێک لەسەر کۆمپیوتەر بنووسی ئەوە ئەو بخۆی یارمەتی خۆی ناداتن چارەسەری وینا ینی زۆر زەحمەتە بەڵام هەگە بەخۆی قەراری هەبێ و حەز بکەی پێش بکەوێ هەل شوانێک بێتنجی ها دشێ کتابێک بینێ بخوێنێت و پێش بکەوێت. دەست خۆش کاک هەڤاڵ تۆ چی بە چارەسەرە زانی؟ ئەوەی قسەی کۆمەڵێ کاک نمونەت باس ڕاست کرد بوو ئەمەوێ زیاتر بوو دوێنم ئۆکەی. کا نمونەی زیاتر باس کەین. قسەی هاوڕێ ڕاست بوو لە چۆن لە خۆتەوە دەست پێ بکەی بەس کاکە تۆ ئەچی هەچ شوێنێک ئەچی هەچ شوێنێک سەیرەکەی دەستی شوێنی شەریکەی با بڵێین کۆمپانیا private ەکانی تایە دەستی حکوومەتی تایە ناکرێ ئەوە چه شەریکەیەک ئەڵێ بێ چوار ساڵ experience هەبێ ئەی من لە کوێوە دەست پێ بکەم؟ ئاخر ئەمن لە کوێوە دەست پێ بکەم؟ ئەی من ئەو خبرەیە لە کوێ دەست پێ بکەم ئەگەر تۆ ئەویشم نەیتێ؟ هەم لە منەزەمەکان هەم لە شەریکان و بەڕێز ئینجا قساکە دووبارە من ئاخر دەگەڕێمەوە سەر ڕۆڵی حکومەت لەو بابەتە. ئاخر باشە ئاخر شانۆ ئاخر خان ئاخر بۆ دوا پرسیارم چی بەڵێ. بە چارەسەر ئەزانی بۆی گەنجێک دروست بکەین کە باوەڕی بە خۆی هەبێ بە تواناکانی خۆی؟ بەپێی ئەزموونی خۆم من حکومەت بەرپرسیار دەزانم لە چارەسەرکردنی ئەو گەنجانە لەبەرئەوەی ئەگەر بێت و حکومەت سیستەمێکی هەبێ کە بتوانێ هەموو گەنجێک بۆی هەبێ بە free بتوانێت داخلی ئەو پرۆگرامانە بێ کە یەک لەوانە پرۆگرامی با بڵێن فێربوونی زمان پرۆگرامی فێربوونی چۆن هەڵسەنگاندن بکەیت چۆن قسە بکەیت چۆن بتوانانی شت فێر بیت بۆ ئەو شتانە زۆرم پێم شت پێ ئەزانم بابەتەکە زیاتر هەڵەگرێ و ئەزانم کە زیاد ئەتانەوێ باز قسە و باسی زۆریشتان هەیە بۆی لەسەر تەوەرەکە بیکەن بەڵام کاتمان لەرا کۆتایی پێهاتووە و لە کۆتاییە بۆچوون هەرێکێکتان وەرەگرین لەسەر دانیشتنەکەمان دووبارە بەخێر بێن و بەڕاستی خۆشحاڵتان کردین. زۆر سپاس بۆ ئامادەبوون. لەگەڵ هاوڕەکانمانان چەند مناقەشەیەکمان کرد لەسەر باوەڕ بەخۆبوون، گەشتینە ئەو ئەنجامەی کە ئەگەر خۆت ئەو حەزەت هەبێ، ئەو توانایەت هەبێ، ئەتوانی دەست پێ بکەی، دوایش عەیبی تیا نییە، دەوروبەر بێ، حکوومەت بێ، ماڵەوە بێ، برادەر بێ، پرسیاریان لێ بکەی بۆ هاوکاری کردن، بەم شێوازە ئەتوانی باوەڕ بەخۆبوون دروست بکەی، کە باوەڕیشی بەخۆ بوو، بێگومان سەرکەوتن. بە هیچ شێوازێک قورس نییە. دەست خۆش بۆ ئەو بەرنامەیە کە ئەم بەرنامەی وەکو پلاتفۆرمێک بەکارهێناوە بۆ گەنجان بۆ ئەوەی بتوانن بیرۆکەکانیان باس کەن هەرچەندە گەر بیرۆکەکانیشیان دژی یەکتر بێ بەڵام ئێمە گەیشتینە ئەوە کە باوەڕ بەخۆبوون چەند هۆکارێکی هەیە کە وا دەکات ئەو مرۆڤە سەرکەوێ بەڵام ئەگەر ئەو هۆکارانەش هاوکار نەبوون ئەوا خۆشت ئەتوانیت بتوانیت کار لەسەر ئەوە بکەی باوەڕ بەخۆ بێت. لەو بەرنامەی کە تێگەشتم شتەکی گرنگ ئەوەیە کە ڕانەوەستی هەر هەوڵ بدەیتن هەرەوها ڕۆژێک یان یەکەم ڕۆژ ئەوە بریاری تویە باوەڕی بەخۆ هەبە پلانەکەت هەبە و بەردەوام بە.